خوای پەروەردگار دەفەرمێت، فی بیوت اذن اللە ان ترفع ویذکر فیها اسمه، خوای پەروەردگار مۆڵەتی داوە کەوا لە ماڵەکانی ناوی خوای پەروەردگار بەرزەوە بکرێت. اللە اکبر لەو کەسانەی اللە اکبر لەو کەسانەی کەوا دەیانەوێت اللە اکبر دابخەن نەهێڵن ئەو بانگە بدرێت اللە اکبر لەو کەسانەی کەوا دڵیان تەنگ دەبێت بە اللە اکبر اللە اکبر لەو کەسانەی کەوا دژایەتی اللە اکبر دەکەن اللە اکبر لەو کەسانەی کەوا دژایەتی دینی خوای پەروەردگار دەکەن وەڵاهی ڕیسواییان بۆ دەمێنێتەوە، خوای پەروەردگار خۆی دەفەرمێت، ومن اظلم ممن منع مساجد الله ان یذکر فیها اسمه وسعی فی خرابها اولئک ما کان لهم ان یدخلوها الا خائفین لهم فی الدنیا خزی ولهم فی الآخرة عذاب عظیم. ئەو کەس کێیە لەوە ستەمکارتر خودا دەفەرمێت کێیە لەوە ستەمکارتر کەوا دەیەوێت ماڵەکانی خوای پەروەردگار دابخات دژایەتی دەکات هەوڵ ئەدات بۆ تێکدانی کەس نییە لەوە زاڵمتر کەس نییە لەوە موجریمتر ئەها ئەو کەسانە ڕیسوا دەبن وە بینیمان ئەوانەی دژایەتی مزگەوتیان کرد بینیمان ئەوانەی کەوا دژایەتی ماڵەکانی خوای پەروەردگاریان دەکرد کۆتایەکەی بۆ کۆ بۆ زبڵدانی مێژوو خوای پەروەردگار پەنامان دات بۆیە براکانم چۆن لاشەمان پێویستی بە خواردن و خواردنەوەیە، هەمان کات ڕۆحەکانمان پێویستی بە ماڵەکانی خوای پەروەردگارە، ئەم ڕۆحە پێویستی بە خواردنە. پەیامی خوای پەروەردگار بۆ ئێمە تەنها ئەوە نییە کە تۆ بخۆیت و بخۆیتەوە و بخەویت و هیچ هەدەفێک و هیچ ئامانجێکت نەبێ لە ژیاندا، نا، وما خلقت الجن والانس الا لیعبدون، تۆ دروست کراوی بۆ عیبادەت. زۆری کەس وا دەبینین گاڵتەی دێ بە مزگەوت، گاڵتەی دێ بە نوێژ، گاڵتەی دێ بە دروشمەکانی ئیسلام. ها ئەو کەسانە، ئەو کەسانە بەس با بیر لەم ئایەتە بکەنەوە، وەڵاهی تۆ بۆ گەمە دروست نەکراویت، وەڵاهی تۆ هەر وا دروست نەکراوی ڕۆژێک دێ ئەمریت، ئەکرێیتە ناو ئەو چاڵەوە و زیندوو دەکرێیتەوە لێت دەپرسێ چیت کرد لە دونیا؟ خودا خۆی دەفەرمێت، افحسبتم انما خلقناکم عبثا افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعالی اللە الملک الحق لا اله الا هو رب العرش الکریم. ئایا وا دەزانن ئێوە هەر بۆ گەم و گەپ دروست کراون؟ هەر عەبەثەن وا دروست کراون؟ پاکی و بێگەردی و مەزنایەتی بۆ خوای پەروەردگار.